ئەم کاتتان باش خوێندکارانی بەڕێز و خۆشەویست ئەمڕۆینە سەر chapter 3 section 1 cellular respiration. طبعا ئەمە دوو سێکشنە. سێکشنی یەکەمیان تایبەتە بە glycolysis and fermentation. glycolysis and fermentation. طبعا glycolysis ئەگەر بیکەی بە کوردی یعنی شیبوونەوەی گلوکۆز. گلوکۆز لە کوێ شیە بێتەوە؟ لە ناو خانەکە شیە بێتەوە. بۆچی شیە بێتەوە؟ لە بەرەوەی ATP دروستکە. کەواتە all cell break down complex organic compound into simpler molecule. Cells use some of the energy that is released in this process. کەواتە by breakdown of glucose and release ATP is called glycolysis. Glycolysis. Fermentation يعني ترشاندن بڵین دروستکردنی ئەلکۆهۆل لەگەڵ دروستکردنی ماس ئەمە چێتە زمنی فێرمنتیشنەوە کە لە دوایە باسیەکەین. ئێمە پێشتر باسیەوەمان کردو کە autotrophs چییە؟ Autotrophs include those organisms like plant and algae that convert light energy into the chemical energy which is stored in carbohydrate. کەواتە autotrophsەکان ئەوانن کە خۆیان خواردن بۆ خۆیان دروستەکەن لە ڕێگەی فۆتۆسینتزەوە. بەڵام بڵین chemotrophs ئەوانن کە ناتوانن خواردن بۆ خۆیان دروستکەن obtain food ئەکەن لە surrounding environment. بەڵام ئەوە نەبزانن autotrophs و chemotrophs هەردووکیان depend on these organic compound for the energy to power cellular activity. کەواتە both autotrophs and heterotrophs depend on these organic compound that has been formed from the photosynthesis or formed from the autotrophs for the energy to power the cellular activity. کەواتە بۆی ATP دروستکەن پێویستیان بە autotrophsەکانە. How? By breaking down these compound مەبەستمان mostly glucose into the simple molecules such as carbon dioxide and CO2. کەواتە ئەم کۆمپاوندە مەبەستمان CO2 هین گلوکۆزە ئەمیشان مەبەستمان کاربۆن دایۆکساید و H2O لەگەڵ ATP. Cells release energy ئەو energy release بێ لە ناو سێڵەکانەوە. Some of the energy is used to make ATP from ADP and phosphate. کەواتە ئەگەر phosphate group لەگەڵ ADP یەک بگرێ ATP دروستەکە ئەو energy لەو فۆرمایە. لە ڕاستیە ئەمە بەس بۆ تێگەشتنە و بۆ لەبەرکردن نییە. یعنی تۆ بەس ئەی خوێنیتەوە لیتی ئەگەیت هیچ شتێکی تری تیا مهم نییە چکە هەمووی خوێنراوە پێشتر. باشە ئەمەی تریشان بە هەمان شێوە. remember from the chapter 3 grade 10 لە chapter 3 chapter بڵین grade 10 خوێندوتە ATP is the main energy currency of cells. کەواتە ئەمەیان مهمە ئەوە گرنگە بزانی کە main energy in the cell is ATP. The complex process in which the cell make ATP by breaking down organic compound is now cellular respiration. ئەمە پێناسی cellular respiration بەڕاستی ئەمە مهمە. کەواتە بریتیە لە پرۆسەی breakdowni organic compound و release energy ئەمە پێوترێ cellular respiration. It's a complex process. بۆچی ئەڵێ complex process؟ ئالێرا بینووسن سێ پرۆسەی سەرەکیە. 1 2 3. یەکەمیان glycolysis کە لەم سێکشنە ئاخوێنڕێ glycolysis. دووەمیان creep cycle کە لە سێکشنی دو ئاخوێنڕێ لەگەڵ electron transport chain ئەوشە لە سێکشنی دو ئاخوێنڕێ. کاتە بۆیە پێوترێ complex process. خۆی بەس glycolysis series of the chains of the chemical reaction and enzymatica لەناو سێڵا ڕۆیە لەناو سایتۆسۆڵا ڕۆیە دوایە پرۆدەکتێک دروستەکە پێوترێ pyruvic acid. pyruvic acidەکە کنڤێرتە بێ بە ئەسیتایلکۆڵین لە ناو مایتۆکۆندریایە لە ناو مایتۆکۆندریا کریپ سایکلەکە پاشان ئەلیکترۆن ترانسپۆرتچێنەکە و ئیتر ریلیزی ئینەرژیەکە. کەواتە cellular respiration هەروە ئاسان نییە. ئەتوان بڵم فۆتۆسینتزس ئاسانترە لە cellular respiration بەوەی کە مۆلکولێکی گلوکۆز دوایەوە چێتە ناو خانەکەەوە گلایکۆلایسەکە لە سایتۆسۆڵا پرۆدەکتی هەیە کە پێوترە pyruvic acid. pyruvic acidەکە دیفیوزەکە چێتە ناو مایتۆکۆندریاوە لێو ئەگۆڕێ بۆ ئەسیتایل-CoA دوای ئەمان ناخوێنین. دوای ئەچێتە ناو کریپ سایکلەوە کە چۆن ناو کریپ سایکلەوە ئەچێتە ناو چینێکی کەوە کە پێوترە ئەلیکترۆن ترانسپۆرت چین بۆ ئەوەی لە یەک مۆلکول گلوکۆز 36 ATP و بات. ئەم هەموو پرۆسە پێوترێ cellular respiration. باش
اینجا cellular respiration begin with the biochemical pathway called glycolysis کاتە یەکەم ستێپی cellular respiration بریتە لە glycolysis بریتە لە چی which yields a relatively small amount of ATP yields يعني produce يعني product كاتا أو amount أو ATP كدروس بين glycolysis تنها دو ATP exactly ليك molecule glucose كأفا يعني ATP available لنا يك molecule glucose 36 ATP بلام كglycolysis تنها دو ATP دروس أبي كاتا أبي أمانة بزان producti glycolysis pyruvic acid دو pyruvic acid باشا لەگەڵ دو ATP تەنها دو ATP دروست ئەبێ کەواتە ئەو ئەماونتی ئەو ATP کە لە گلایکۆلایسەوە دروست ئەبێ زۆر کەمە 34ەکەی کە چێتە ناو کریب سایکل و ئلکترۆن ترانسپۆرتچینەوە لەوێ ATP ئەدیشنەڵ زیاتر دروست ئەبێ کەواتە گلایکۆلایسس یەکەم شتێکە بیزانی بریتە لە برێکداونی گلوکۆز دو ATP دروست ئەبێ small amount of the ATP دروست ئەبێ و it takes place in the cytosol of the cell not in the mitochondria سایتۆسۆڵی سێڵەکە سایتێکە بۆ ڕوودانی glycolysis. Although the other product of the glycolysis can follow either into main pathway depending on whether there is oxygen in the cell. يعني دوای ئەوەی پرۆدەکتی glycolysis دروستە بێ وتمان depend دەکاتە سەر بوونی ئۆکسجین ئەگەر ئۆکسجین هەبوو ئەیروبیک ڕسپایرشنەکە ئەگەر ئۆکسجین نەبوو ئەن ئەیروبیک ڕسپایرشنەکە کاتە سێری ئەم ڕسمە بکەن تکایە با کتێبەکەتان لەبەردەستا بێت چونکە بەڕاستی ئەمە سکان کراوە کە سکان کراوەی تر جوانتر ناچێ بۆیە بەو شێوە دەرەجێ هەوڵی ئەم ڕسمەکەی کەوە کار بێنم ئەگەر دەستم کەوێ ببورن دەستم نەکەوت چونکە لە هۆڵبایلۆجیەکە بەڕاستی ئەمەی تیانی ئەمە کتێبەکەی خۆتانە ئەمە لە ڕاستیا گلوکۆزەکە ڕەش دەرچوون گلوکۆز گلایکۆلایسەکە تەبان ئەمە زۆر مهمە ئەسڵان پاثوەی زۆر ئەهێنمەوە من بۆ ناڵم گلوکۆز کە گلایکۆلایسەکە دیپێن دەکاتە سەر ئۆکسجین چ پرۆسێک ڕوئە گلوکۆز لێرەیە گلایکۆلایسەکە وتمان تەنها چەند ATP دروستە بێ دو ATP دروستە بێ باشە ئەگەر ئۆکسجین ئەبسنت بوو ئەوە ئەبێ بە فێرمنتیشن و ئەنئێروبیک ئەگەر ئۆکسجین ئەگزیست بوو ئەبێ بە ئێروبیک و ڕسپایرشن ئێروبیک ڕسپایرشن و ATP دروستە بێ مور ATP دروستە بێ لێرە کەواتە لە دوو پرۆسەیە ئێمە ATP مان دەسەکەوێت یەکەمیان پرۆسی گلایکۆلایسس لەگەڵ پرۆسس ئێروبیک ڕسپایرشن کە ئەماونتی ئەو ATP لێرە دروستە بێت 36 ATP هین 34 ATP چونکە مە لێرە دوو دانە دروستە بێ لێرەش 34 دروستە بێ کاتە 36 بەڵام لە گلایکۆلایسە کە گلوکۆز برێکداونە بێت تاکۆ بێ بە گلایکۆلایسس تا ئەگاتە ئێرە تەنها دوو ATP دروستە بێ دوو ATP دروستە بێ بۆیە cellular respiration زۆر مهمە بۆ ئەوەی کە بزانی دوو نەوە cellular respiration دوو نەوە نەوەیەکیان پێوترێ fermentation کە ئەمە پێوترێ anaerobic respiration ئەمە ئەویش بە هەمان شێوە دوو نەوە یعنی لە ڕاستیە fermentationیش دوو نەوە یەکێکیان پێوترێ alcoholic fermentation ئەویکیان پێوترێ lactic acid fermentation alcoholic fermentation لەگەڵ lactic acid fermentation بەڵام anaerobic respiration هین aerobic respiration ئەویش دوو پرۆسەیە نەک دوو تایپە دوو پرۆسەیە یەکێکیان پێوترێ کریب سایکل ئەویکیان پێوترێ ئلکترۆن ترانسپۆرتچین کریب سایکل The initial pathway in cellular respiration is called glycolysis کاتە ئەمە زۆر گرنگە ئەگەر هاتەوە لە ئینحاوتی initial pathway of the glycolysis چییە initial pathway of the cellular respiration چییە glycolysis سەیریکە هەردوو پرۆسەکە چ ئلکترۆن ترانسپۆرتچین یاخود بڵین aerobic respiration چه fermentation depend دەکاتە سەر ڕوودانی glycolysis هەتا glycolysis ڕوونەیە نە fermentation ڕۆیە نە aerobic respiration ڕۆیە جا ئەگەر ئۆکسجین هەر نەبوو ئەو کاتە fermentation ڕۆیە ئەگەر ئۆکسجین هەبوو ئەو کاتە aerobic respiration ڕۆیە باشە glycolysis produce small amount of the ATP ئەومان باس کرد ئەڵە glycolysis can lead to fermentation if oxygen is absent ئەوە keywordە when does fermentation occur when oxygen is absent or to aerobic respiration if oxygen is available. Most of the ATP produced in the cellular respiration result from بۆشایی کاتە aerobic respiration ئەمانە مووی کیوردن ئەبێ باش بیزان کەواتە کە لێرەیە لە glycolysis ئەڵە the other product of the glycolysis can follow either to main pathwayەکەی بەبەسمان fermentation و لەگەڵ aerobic respiration depend دەکاتە سەر چی depend whether
there is oxygen in the cell. Oxygen here, yeah. If the oxygen is absent, the product of the glycolysis may enter the fermentation pathway that yield no ATP. His ATP additional ATP because they operate in the absence of the oxygen. Basha. The fermentation pathway is said to be an aerobic respiration. Fermentation peutre an aerobic respiration. If oxygen is present or available, the product of the glycolysis enter the pathway. يعني أجر أكسجين أكسسبو أجر أكسجين هبو أو كاتا برودكتي glycolysis أشتر pathway وسايكل كوا كبيوتر aerobic respiration كاتا أما سيم جارة دوباره يكينو أجر أكسجين هبو aerobic respiration كا أجر أكسجين نبو an aerobic respiration كا an aerobic respiration produce much larger amount of the ATP than does in glycolysis alone. وتمان لغلايكولايسيس چن ATP دروسه به 2 ATP دروسه به بلام لا aerobic respiration واتە لە creep cycle و electron transport chain 36 ATP دروسه به يعني 34 ATP دروسه به 34 ATP دروسه به او 34 large amount كاتا much larger amount of the ATP than does glycolysis alone. Many of the reaction of the cellular respiration واتە aerobic و anaerobic بو depend on redox reaction. Redox reaction يعني reduction oxidation reaction. Redox reaction mean reduction dash oxidation reaction. خۆتان نزان redox reaction کە خۆتان لە چیمێشە خوێندوتان و لە چاپتەری 2 لە گرێدی 10 خوێندوتانە کە بریتیە لە donate to accept electron. Donate to accept electron. باشە. In redox reaction, one reactant is oxidized while the other is reduced. كاتل redox reaction هر دو كانه. يكيك لا product كان oxidized به، يكي كان reduce به. كات يكي كان give electron يكي كان donate electron أي تريان شيكا accept electron كاكا. واتا يكي كان electron lose أكا، يكي دريشان gain electron كاكا. أما بيوتري redox reaction. Although many kinds of the organic compound can be oxidized in cellular respiration. يعني هني لو organic substance لا cellular respiration دروز أبن oxidize كن لراسيا هميان oxidize كن زوربان oxidize كن كإلكترون كن إتر أما بيوزناكا طبعا glucose يكلوش تاني كoxidize كا oxidation glucose is called glycolysis. So glycolysis is the key for occurring both aerobic respiration and anaerobic respiration. حتى وكو glycolysis ربا نا aerobic respiration رؤيا نا aerobic respiration نيش رؤيا. كاتا glycolysis شي وتمان glycolysis على سيري في جركابكا glycolysis takes place in the cytosol. So هر خانيك ميتوكوندريا نبي glycolysis الرئة بون بروكاريوتيك كان like bacteria does not contain membrane bound organelle like mitochondria. So glycolysis هر رؤية لناو cytosol كأنه كاتت 2 ATP دروسك باشا كان step 4 main steps. So glycolysis is a pathway cycle pathway فرقي لقل cyclات cycle أو بشوي بعضني بصورته بلان pathway بشوي chain على in which 6 carbon molecule of glucose كاتي إما carbon molecule من هي 6 carbon molecule من هي كبيوتر glucose is oxidized. نمانوت زوري pathway كاني cellular respiration بلين redox reaction ليريا oxidize به to produce 2-3 carbon molecule of pyruvic acid كواتا لراستيا glycolysis طبعا ما تجاوز بوي أما تمشان نعم هنا خوي أما جوانترا للاي ايوا PGAL هي بس للاي من G3P هي خوي نفسي شتيشا كواتا glycolysis بريتيا لوي glucose oxidize كا بو اوي 2 molecule pyruvic acid روز به يعني أمسر أسري بيناسا كردو لكاتي بيناسا كا أمسر أسري بيناسا كردو كواتا بريتيا لوي كجلوكوز اوكسيدايزكا لناو سايتوسولا 6 كربون مولكوليكا 1 كربون 2 3 4 5 6
ئەم 6 کاربۆن مۆلکولی گلوکۆز لە ناو سایتۆسڵە ئۆکسیدایزەکە to form 2 molecule of 3 carbon molecule of pyruvic acid کاتە pyruvic acid خۆی 3 مۆلکول ئەمە بەنسبەت توێناسەی glycolysis. Like other biochemical pathway, glycolysis consists of a series of the chemical reaction catalyzed the specific enzymes. کاتە کۆمەڵ ئەنزایمی هەیە. تەلەبەکان بەس بۆ ئەوەی کە ئێوە ئەم شتانەتان بەلاوە ئاسان بێ گلایکۆلایسان پێشانەیەم کە خۆی یعنی ریل گلایکۆلایسس کە لە ناو خانەکە ڕۆیە بزانە چۆن ڕۆیە. تەلەبەکان ئەمە گلایکۆلایسە ها گلوکۆز ئەلفا دی گلوکۆز ئۆکسیدایزەکە ئەمە دوو ئەنزیم جارێ ئەوە ئەنزیمێک ئەوە ئەنزیمێکیکە ئەوە سیان ئەوە 4 ئەوە 5 ئەوە 6 ئەوە 7 ئەوە 8 ئەوە 9 ئەوە 10 ئەوە 11 ئەنزیم باشە تا چی دروستە بێ تا پایرۆڤیکە ها لێرە مسرا پایرۆڤیت دوایە تەڵان ئەگەر ئۆکسیجین نەبوو لاکتیک ئەسیدیش دروست دەکەم کەواتە هەر عیبە زۆر عیبە ئەو 4 ستێپە نەتوان لەبەرکەن یعنی ئەمانە بە کیمیکەل ڕێکشنەوە لە کولی ئەبێ لەبەرێ بێ هەرچی ئەو بۆندانەیە بێ باش لەبەر بێ لەگەڵ ئەنزیمەکانە ستێپ بای ستێپ بێ لەبەرێ بێ لەبەرەوە خۆش نییە تۆ هین نەتوانی ئەو شتە بەسیتینە و کتێبەکەتان لەبەرکەن کەواتە all of the reaction of the glycolysis takes place in the cytosol وتمان چی پێویستە ئەنزیمی پێویستە تقریبا ئێمە ژماردمان 11 ئەنزیمی پێویستە ئەگەر دە ئەنزیمیش حساب بکەیت چونکە لاکتیک ئەسیدەکە لە زمانی glycolysis نییە کەواتە نزیکەی 10 enzyme required for the glycolysis باشە these reaction can be condensed into condenses خۆی خواڵ ناگری اعترافەکە ئەڵێ ئێمە چڕمان کردەوە لە 4 ستێپە گینا خۆی یەک دنیا ستێپە وەرە سەیری بزان چۆن ستێپە ئەمە ستێپێک ئەوە دوان ئەوە سیان ئەوە 4 ئەوە 5 ئەوە 6 ئەوە 7 ئەوە 8 ئەوە 9 دانە ستێپە جگەلەوەی کە کۆمەڵە ستێپی تر لەق و پۆپی ئۆشتانی لێبێتەوە کەواتە 4 ستێپە پێ لەبەرکەم یەکەم Step yakamal 2 phosphate group are attached to glucose forming a new 6 carbon compound باشا اینجا لەسەر ڕسمەکەی خۆم بۆتان شەرحەکەم لێرەیە 2 ATP مان هەیە 2 ATP واتە 2 مۆلکولی ATP هەر یەکەیان و بۆ هەر ATP 3 phosphate گروپی هەیە باشە 2 phosphate group لەمە لێ بێتەوە بێ بە 2 ADP واتە ATP ئەگۆڕێ بۆ ADP ئەدینۆسین ترایفۆسفیت ئەبێ بە ئەدینۆسین دایفۆسفیت 2 فۆسفیت ریلیزە بێ ئەچێتە یەکێک لەم کاربۆنانەوە فۆسفیت گروپێک ئەنووسێت بەم کاربۆنەوە فۆسفیت گروپێکی ژەنووسێ بەم کاربۆنەوە ئاوە یعنی بێ بە new 6 carbon compound new 6 carbon compound new 6 carbon compoundەکە لە ڕاستیە ئەمەیە نووسراوە فرکتۆز 1 6 bis phosphate يعني أقلروا يكسر هاتو بو إيه أو فوسفيت اللي را أتشبه فوسفيت اللي را أتشبه اللي را ببدو فوسفيت كواتا زور آسانة أو يكتب كتان ستيبي يكم 2 ATP سرفة بيه باشا ما مستار إيه ما نمانود لغلايكولاسا ATP دروز أبيه كتشي اللي را ATP سرفة بيه يكتو الصبر هبيه كرم باشا عزيزم كشي من يكتو الصبر تان هبيه استيما 2 ATP ما سرفنا كردوا لأخيرا ATP من بۆ پرۆدیوسە بێ ئێمە ماینەسێکین باشە لە ئاخیرە ئەگەر دیقەتی بن لێرەیە 4 ATP دروست ئەبێ وایە لێرە 2 ATP دروست ئەبێ 2 ATP سەرفە بێ کەواتە ئێمە ئەڤەریجەکە حساب بکەین یعنی net ATP that is produced by the glycolysis is 2 ATP actual ATP is formed during glycolysis is 4 ATP but because 2 of the ATP is used in the first step of the glycolysis, so the net of the ATP is produced during glycolysis is just 2 ATP. تێگەشت نێزە چۆنە؟ کاتە glycolysis هەم ATP سەرفەکە هەم ATP پرۆدیوسەکە بەڵام ئەماونتی ئەو ATP کە دروستیەکە زۆرترە لەو ئەماونتی ATP کە بڵێن سەرفیەکە بۆیە ئەڵێن 2 ATP دروستەکە خۆی لە ڕاستیە 4 ATP بەرهەم ئەهێنرێ بەڵام لە بڕۆ دوانی سەرفەکە لە یەکەم ستێپە کەواتە لە ئیمتیحانە لەوانەیە بۆتان بێنەوە لە ئیمتیحانە بێتەوەڵێ in which of the following step ATP is used during glycolysis تۆ یەکسەرە بێ ئەم ستێپەی بە تەواتی بۆ بنووسی ڕێک ئەم ستێپە ئەڵێ گلوکۆز 6 فۆسفیت هین گلوکۆز 6 کاربۆنە 6 کاربۆن مۆلکوڵە
use 2 ATP, change to 2 ADP, then new 6 carbon compound is formed. كوتمان بيوتريتشي 1,6 ياخد فركتوز 1,6 bisphosphate. bisphosphate ما بس من diphosphate. أما ستيبي يكم. ستيبي دوهم على شيء. The 6 carbon compound formed in step 1 is split. Split يعني شقبة واتا بيبدو كرتو. split دائما بوشتك بيك رك ببدو كرتي يكسانو. شيء دروسكا split into 2-3 carbon molecule of PGAL. PGAL كواتا أعمل را رك شقبة. ببورن رسمكي من جوان درن شو ينا خود أنا زان أما 6 carbon molecule 2 phosphate. أما بيبا PGAL. PGA لقال چی؟ PGAL AL كاتا 2 مولكولي 3 كربوني PGAL دروسه بي اما تان لكيو بينيو بير بكرو لك كالفن سايكلا دروز ابي كاتا لكالفن سايكل شا PGAL دروز ابي. Recall from the chapter 2 that PGAL is also produced by the Calvin cycle of photosynthesis. كاتا لامتحان لوالي بود بيتو بلي which of the following organic molecule is common substances in both photosynthesis and cellular respiration. علي شي؟ علي PGAL بين صار ستيبي سهم كاتا ستيبي يكم جلوكوز 2 ATP 2 فوسفيد ورقريلا فوسفيد بلين لا ATP convert ADP به دوایەوە 6 carbon molecule and 2 phosphate produce یا diphosphate یا خود bisphosphate دروسە بێ ئەمە ناوی نییە هەرڵی 6 carbon compound with 2 phosphate linked to the 6 carbon compound then ئەمە split ئەبێ ئەلێران سی split 2 PGAL دروسەکە each PGAL have 3 carbon molecule and 1 phosphate step number 3. The 2 PGAL molecule are oxidized. كاتا 2 molecule PGAL كا oxidize كا. باش همو جاري كا oxidation روبا بير reduction لكلا روبا. واتبلين reduction روبا لكلا. كاتا PGAL reduction oxidation كا. كا oxidation يكر ياخد oxidize يكر. باشا. ورسيفي phosphate كا. أو phosphate لنا سايتوسول بفري هي. أبي شتێک لما بينا reduce بي ياخذ reduction بكا چیە reductionەکەی ئەمەیە reductionەکەی باشە reductionەکەی ئەمەیە کەواتە PGAL oxidize بێ لە مقابلە NAD reduce بێ بۆچی بۆ ئەوەی reduce reaction بووبە کە NAD plus reduce بوو reductionی بەسەرا هاو چی دروسەکە NADH and 2 proton دروسە بێ 2 proton دروس ئەبێ ئەی ئەمەیان چی بەسەریە ئەمەیان 2 فۆسفێتەکە ئەچێتە سەر 3 کاربۆنەکە و کەواتە بۆ ئەبێ بە 3 carbon diphosphate molecule 3 carbon diphosphate molecule لەبەر ئەوەی 2 molecule PGAL مان هەیە کەواتە 2 NAD plus reduce أبي با 2 NADH plus 2 proton and 2 phosphate كواتا مادام 2 molecule أمش هر 2 molecule أوش هر 2 molecule و 2 proton يجدروسه به و 2 phosphate group يجيوزه به 2 phosphate group يجيوزه به باشا أما ستيبي چنم ستيبي سهم على PGAL accompanied with the reduction of the 2 molecule of NAD plus 2 NADH على NAD plus or nicotinamide adenine dinucleotide is very similar to the NADPH, a compound you encounter in the light reaction of photosynthesis. كاتا light reaction NADPH مان هبو NADP plus مان هبو بلام ليرة NADH مان هي كبيوتري nicotinamide adenine dinucleotide ليكاتشن تقريبا بس ام فوسفيتكي بي او فوسفيتكي بيوني like NAD plus
is an organic molecule that accept electronaka la chia la chi la PGAL aliranusi from PGAL كواتا PGAL oxidize به lose electronaka NAD plus accept electronakات و accept protonakات بأوي ببي باتشي NADH أم بروسا ك PGAL oxidation أكا NAD plus reduction أكا PGAL donate electronakات و NAD plus accept electronakات بيوتري reduce reaction كات أجر لامتحاني خوتانا هاتوا وتي give an example of the reduce reaction in glycolysis يكسرتو ستيبي سهم بكاملي أنوسيت حرهم مي بيك ونوسيت باشا هنا صار ستيبي شوارم زين شي رؤيا ستيبي شوارم شون رؤيا على the phosphate groups دو داني phosphate group يك دو فوسفيت جروب مان هي ليرج ليرة دو فوسفيت تر قاعدة شوار فوسفيت جروب مان هي شوار فوسفيت جروب هر همو أو فوسفيت جروب أنا قاعدة the 4 phosphate group added in step 1 and step 3 4 phosphate group على 4 كي بوزياغي 4 phosphate group added in step 1 and step 3 are removed from the 3 carbon compound باشا in step 3 this reaction produces 2 molecules of pyruvic acid كانت دواي أويكا أو دو فوسفيتانا ليبوا أبن ببيروفيك وكو أويكا لريشا برونيتياتي لرا دو فوسفيتي بيوية أمش دو فوسفيتي بيوية كانت أما دو molecule of 2 new 3 carbon molecules يعني compound فوسفيتا كان ريليز أبن أو فوسفيتا كان ريليز بون چی دروسكا just pyruvic acid چی بيوية تنها كربوني بيوية هيج فوسفيت جروب يك با pyruvic acid ونيا أما بيوتر pyruvic acid كانت final product of glycolysis is 2 pyruvic acid باش أيدو فوسفيتكا 4 فوسفيتكا چيليا 4 فوسفيتكا attach أبن لقل ADP 4 ADP مان هي لقل 4 فوسفيت جروب چند ATP دروسكا 4 ATP دروسكا لريا دو مولكولي واتريش ريليز به بوشي اما بريتيلا چي بريتيلا جلايكو لايسس بلام لراستيا لريا واتر مولكولكي باز نكردو بويا داخل نيبوتان كواتا بابوتان فرمو على each phosphate group is combined with a molecule of the ADP to make a molecule of ATP كواتا because we have 4 phosphate group 4 ADP combined with the 4 phosphate group to form 4 molecule of ATP. Because a total 4 phosphate group were added in step number 1 and step number 3, 4 molecule of ATP are produced. Notice that the 2 ATP molecule were used in step 1. بس ما كروت من 2 ATP بكارية لستيب يا كمان ها لرا 2 ATP بكارية باش كاتي ما بيه قازانجا كان من دياريكين چند من صرف كردو چند من دست كردو باشا. Therefore, glycolysis has a net yield of 2 ATP molecules. Because 2 ATP is used in step number 1 and 4 ATP is produced and 4 minus 2 is equal to 2 ATP is a net ATP that produced in the glycolysis. بلام شتێکی زۆر گرنگ دروست بێ بریتێ لە pyruvic acid. pyruvic acid زۆر مهمة. pyruvic acidیش چاوەڕوانی مەرحەمەتی ئۆکسجینەکە. ئەگەر ئۆکسجین available بوو ئەوە چێتە ناو سایکلێکی کەوە کە پێوترێ aerobic respiration. ئەگەر ئۆکسجین unavailable بوو ئەچێتە ناو anaerobic respiration و fermentationەکە. باشە. What happened to the pyruvic acid depend on the type of the cell and whether oxygen is absent. كاتە تایپی سێڵەکە زۆر مهمە. پرۆکاریۆتیکە یان ئێوکاریۆتیکە و ئۆکسجینیش available یان available نییە. بەو شێوە لێرەدا دەرسەکە کۆتاییەت بە هیوای سوود هیوادارم زەبطیکەن خواتان لەگەڵ بێ.